وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور. ئازیزانم ئەگەر متابعەی هەنێ لە قورئان خوێنەکان بکەین ئەبینین ئەم جوڵە جیاوازەکەن لە کاتی خوێندنی قورئانە. جاری وا هەیە هەنێ عوزرە دەنە خۆیان ئێژێ ئاوا حیفزەکەم بۆ نە زووترە کەوێتە بیر جوانترە توانم بیخوێنمەوە یان کو خەوم خەوەکەم ئەزڕێنێ. ئازیزانم ئەم جوڵەیە زانایان بە مەکروهێ بینن ئەقەل ئەحوالی هەندێکیش لە زانایان بە حەرامێ بینن چونکە جۆرێکە لە شێوازی خوێندنەوەی ئەهلی کتاب. یانی ئەگەر تەماشای جوولەکەکان کەی لە کاتێ تەوراتە خوێندنەوە بڕۆ لە گۆگڵە تەماشایکە ئەوان ئاواکەن ئەم سەرە لەقاکەن فباش وایە من و تۆی مسلمان وەکو ڕێزێ بۆ قورئانەکە جوان دانیشین بۆی لەسەر خۆ بە هێوری قورئانەکە بخوێنین ئەمە زیاتر خشوعمان بۆ ئایەتەکان زیاد دەکات و هەروەها ئیقتیداء بە پێغەمبەرمان صلی الله علیه وسلم نەهاتووە کە پێغەمبەرمان صلی الله علیه وسلم لە کاتی قورئانا وای کردوێ بۆیە مادام پێغەمبەرمان صلی الله علیه وسلم خۆی ئاوا دانیشتووە و بە جوانی قورئانەکەی خوێندووە ئێمەش ان شاء الله ئیتر ئاوا قورئان خوێنین ئەگەر ئەوە فێری بوویتە هەوڵدە ئیتر لەمەو دوا تەرکی کە ان شاء الله.